لا رەحمان رحیم الحەمد للله وصللات و سلام وعا رەسوولیلدا صلڵی خی گەوران لبێت بینەرانی ئازیز و خۆشەویست خۆشحاڵم بزارێکی تر هاتمەوە قسمەتی ئەوی ئازیز و خۆشەویست لە بەرنامایی خێزانی سەرکەوتو ئەمڕۆ تیشکی دەخینە سەر پاڵنەرەکانی پێکێنانی خێزان ئەو پاڵنەرانە چین کەوادەکە خێزانێکی سەرکەوت و بێتەبوون. یک لەو پاڵنەرە گرنگانەی کە ئەمڕۆ لە خزمەتانە عەرزی دەکەم پاڵنەری دینیە پاڵنەری ئاینە. زانایانی دەروونی قسەیەکیان هەیە دەفەرمونون هەموو سلوک و ڕفتارێکی مرۆڤ، ئللا پاڵنەرێکی هەیە، هەر کردارێک، هەر سلوک و ڕفتارێک کەوا ئینسان ئەنجامی دەداو دەیکا ئلا دەرەنجامیفتارێکەڵنەرێک. بۆ ئەوەی دوزار بچێتەنا ئەو پرۆسێ و پێکێنانی خێزان کۆمەڵێک داف ئەو پاڵنەری هەیە یەکێک لەو داف و پاڵنەرە بەهێزانە بریتە لە پاڵ نەری ئاینی یاخود پاڵنەری ئمانانی بە ڕێزان ئێمە هەمومان مڵکی خوای هەر دەستکەوتێک هەر شانازییەک کاتێ بە دەستی دێنین دەبێ بزانین هی خویە و بۆخواە بوي هر حركات وسكناتك من لو جياندا إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين إما إيه نويج مان إما إيه سربرين مان إما إيه جيان مان إما إيه مردن مان هموي يبو رب العالمين هموي يبو خواي كوابي لوش لوشتاني كديسة او منظومة يكبو بريتيل لخيزان ئەگەر هاتوو خێزان پاڵنەرێکی ئاینی هەبوووە لە پێناوی خوابوو دڵنیابە دافعێک و پاڵنەرێکی زۆر بەهێزدەبێ ئەو خێزانە سەرکەوتوو دەبیێت. بۆ چونچە بناغە و ئەساس و بنیادەکەی دامەزرا و پتەوە. بۆیە گەنددان ئێستا زۆربەی زۆری و بەشێکی زۆر بەەوە بیرەکەنەوە کە زەواات، رسیی هاوسەرگیری ئەمر و فمانانی پەروەرگارە بۆی ئەنجامی دەدەن و دەسەنا و بازنەوەوە مهامێکیان هەیەوە پاڵنەرێکیان هەیە پاڵنەرەکەش ئیسلامە تووچەل لە دەرەوەی ئیسلام ئ انتهاە کارە ساتە بەڵام لە ناو بازنە و تووارچێەوەی ئیسلامدا ژیانێکی شەرفمەندانە بەدەستێ زەوازیەکی ئامن و ئەمن و ئاسایش باڵ دە چێشە بەسەر ئەو خێزانەدا و سکوونەت و ئارامی بەدەستێ. بەڵام بەداخەوە گەنجانێکی تریشێ بیر لەوە ناکاتەوە ئەمرو و فەرمانی پەروەردگارە لە دەرەوەی بازەی ئیسلامەتی و دینداری و خواناسی و تەقوا و تەدەیون دێ پرۆسی هاوسەرگیری دەکەن. بۆ یە ئێمە دەبێ بزانین شێکێکی خۆمان بکەینەوە بە تایبەتی گەنجانمان، کوڕوچەکانمان، ئایا لەناو مەنزومەی ئیسلام و، لەناو سیستەمی پرۆسی ئیسلامدا زەواز دەکەن پاڵنەرەکان ئاینە یاخ تشتی تررە ئەوە دەبێت بە هەند هەڵبگرین و پرسیارێکی جددی بکەیت پێش ئەوەی بچێتهێنا ئەو پرۆسە هەمیشەیەوە. ئازیزەکانم. ئەگەر ئێمەسەری قئام بکەینخوای پرەروەگارصبحبحانە هو تەعاالە فرمانانی کردووە. ده وانكحوا الايام منكم والصالحين من عبادكم وامائكم ده وانكحوا بصيغيك جمع يا ناويتي رودكاتا هموما اي أوانيك كوا دارني سردارنين اي أوانيك كي اسا نسوتنا ناو بروسي وانكحوا نكاحكن زواجا. بروسي هاو سرقيري بيك بينن. والصالحين من عبادكم بل هم چه بین صالحین او کسانی که وصالحن اوانی که ساکن اوانی که سبین من علاقته خو خوزان اوایلکو خزمو کسو کار د پاریزه شرفمندانه ځانیکي شایستت پیدا بخشه بم روحیته و معموله کا وره نو پروسی هاو سرگیریو پیغمبري خوا صلى الله عليه وسلم ما مستمیرو فاتی بل بلايتا تاجي سري هموم رواتي بانغاواز دا كا بو كوملي يا معشر الشباب من استطاع منكم الباءه فليتزوج اي كوملي غنجا هر كسك تواني مادي ومعنوي هيا او با زواج كا او بو فانه اغض للبصر واحصن للفرج دە فەرمێ چونکە چاو دەپارێزێوە هەروەها قەڵاشە بۆ داوێن داوێنیش دە پارێزێ. کەوا بێ پاڵ نەری دینی لێرەوە بۆمان دەرێکوێت کە پاڵ نەرێک و دافعێکی یەکجار گەورەیە کەوا گەنج بەکاری بێنێ و بچێتە ناو پرۆسی هاوسەرگیریەوە. واز حە ڕێزان، ئتر شانازەشی گەورەیە ئێستا ئێمە بەشێکن لە ناو مانزوممە ئیسلام. پرۆسی هاوسەرگیری دەکەین وەکو دافعێک و کەناڵێک و پاڵنەرێکی گەورە ئیسلام دێتە ناو ناخو و بیرکردنەوە عقل و فکر و گفتار و کردارمان لەژێر ئەو لافیتەیە و لەژێر ئەو سیستەمە جوانە هاوسەرگیری دەکەین.شانازەکی 1ەکزار گەورەیە بۆیە؟ مەترسەلەوەی ئەی دایک و باوقع خۆشەویست کاتێککە ککسەکەت دەدەیتە کوڕێک بڵێ ئەو کوڕە هەهژارە. يعني لا دايكوا باوكيش جي نخير أو آياتي كي إستخدموا لخزمتانا في الورد الغير فرمي وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ دعاية أوك في الورد الغير أمره فرماني كرت عندها في الورد الغير لدعاية فرمي إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِيَهُمُ اللَّهُ يعني يغنيهم الله ئەگەر هات و دڵنیابن کەهژار بن لە دو ئەوەی پرۆسی هاوسەرگیریتان کرد دڵنیابنخوای پەروەگار دەوڵەمەان دەک ئیترەوە فەرمایشتی خوارد بۆی ئەووو بەکلی صدیق ڕزا و ڕرححمەتی خوی لێبێ کاتێک ئەو ئاتەهاتە خوارەوە فەرمووی ئەیکۆمەڵی گەنجان ورن بە دوای بانگەواازەکەی پەروەردگارەوە خی پوەرگار دەەتتان دەکات و بەڵێنتان پێدەداوەعتان پێدەدا کە هاوسەرگیریتان کرد دەوڵمەندان دەکات ئبن مەسعود زاو وڕرحمەتی خلی بێ دە فەرمێ ئیلتەمی سولغنیە فینیکاحی دەست بگرن بە دەوڵەمەندیەوە لە ڕێگەی پرۆسیی هاوسەرگیریەوە لە ڕێگەی زەواجەوە. کەوابێ بانکێشت و بانکەوازەخیخوااست زۆر گەورەی بۆمان، پێویستە گەنجانمان بەدوای ئەو بانکەوازەوە بێن و ئەو کەناڵ و ئەو پاڵنەر و دافی عش بەکاربێنن کە ئیسلامە کە ئاینی پیرۆزی ئیسلام بۆی؟ يكك لو هو كاراني كوا هاو سر جريد يكريد لبينا ويدا دين جواب جرم بو پیغمبر خواه صلى الله عليه وسلم ده زاني ده فرميتي مجده يكي يك دار گوري ده فرمي تنكي حل مرأة لأربع دا فرمي انسان زواج داكا لبر تسوار هو كار بو تسوار شد يكاميان لدينيها دواميان لحسبها سيميان لمالها تواراميان لجمالها

یان لە پێناوەوەی کە ماڵ و سەروت و سامانی میراتێکی زۆری هەیە یان لە بەررجوانەکەیت لەبەر ئەو چوار شتیت خۆ ئەگەر هەرچوار موواسەفاتی تێدابێ ئەوە نورون ئەلان و نایەە. بەڵام پێغمبەری خوا فەرمووی لە کۆتاییەکەی فەز بەر بیذاتی دییم تری بەدیێدا دەستگرێ بە دیینەکەەوە تۆ ڕگار دەبێت لە دنیا و لە قیامەتە دڵنییا بە کە خیانەت لێناکە خیانەت لێناکە سبەی ئاگادانن.

من كشي صالح ده بي وكو خايف ذرية بعضها من بعض كاتي أو من الله لنا رحمي أو دايك لا دايك ده أو دايك صالح ودين دار وتاكو فاجو دل نيابة كي زواني كروك سكاني دكا بوي أي جنزة باشا اغا دار بن بكنا تان سبي بروردية من على كان زوامك، والله أجر دين وتاكو نبي مستحيلة لسر لسر نهدي بيغمبرانو نەحدید دییندارانە مناڵەکەت باش باش بۆ پەروەردەکە بۆیە بڕێزە؟ ئایا ناپرسن؟ ئایا ناپرسن ئێوە ئەدی زیانەکانی چیییە؟ ئەگەر لە دەرەوەی پرۆسەی زەواات لە دەرەوەی پرۆسی دین داری زەوات بکەین لە دەرەوەی دا فعی دینی و پاڵ نەری دینی ئینسان زەواز بکە؟ کارەساتەکە چییە؟ چی دەخلقێ؟ بێلویتس مامۆستایەکی زانکۆی لە ویلایەتە یەگرتوەکانی ئەمریکا لە نیۆرد قسەیەکی هەیە چی دەڵێ دەڵێ ئەو شەپۆ لە پیلانە خراپەەکە یەک ئێستا دەرحەق بە خێزان دەکرێ ئەوە گەورەترین نەخشە و پیلانی سیکۆلار و ئەلمانیەکانە کا بۆتە هەڵتەەکان دن و هەڵواشانەوەی خێزان ئەوە بەشێکە لە نەشیان. بەهۆی ئەو نەقشەیە کەداردایان ڕێشتووە ئێستا لە ئەورووپا و لە ئەمریکا خێزان کەوتوتە ژێر خەتەرەوە. شتێک نەماوە بە ناوی خێزانێکی سەرکەوتوو بەڵام ئێمە گە ەیری قآانکەین، ئەوەمان باسک دافعی دینی پاڵ نەری دینی پێمان دەڵی کە خێزان لەژێر چەتر و لە شێر هەیيمەنەی قورآدا بوو لەژێر پاڵنەری دینی دابوو ئەوە پێمان دەڵی خێزانێکی یەکجار سەرکەوتووە. زیانەکانی هەڵۆشانەوەی خێزان چی دەبێت؟ کاتێککە دیتیایدا سنتەر نیە و پاالنەری دین نیە بۆ پێنانی خێزان ئیتر چاوەڕێ ئەوە بکە کە خێزان هەڵۆشێتەوە وەکۆ ئەو ئامارە سناکانەی کە ئەمڕۆ دەبینی زیانەکانی چیم بەڕێزان یەک لەو زیانانێککە هەیە ئینسان کە خێزانی هەڵدەەشێتەوە و یان پرۆسی جیابونەوە لەدایک دەبێ یەک لەوانە ئەوەیە بەڕێزان. شوناس و هاویە و کەسایەتی ئەو ژنووو پیاوە لە کەدا دەبێت دەکەوێتە ژێر پرسیارەوە. شونااس و هەوەیە لەناو خەڵک خەڵک زەمی دەکە لۆمەی دەکە بە خراپە باسی دەکە ئەوەی ەک خاڵی دوم خاڵی دووەم ئەوەیە زۆربوونی نەخۆشی دەرونی نەخۆشی دەرونی لەدایک دەبێت لەبەر ئەوی کە زۆر باز دەکرێت لەناو کۆمەڵگەدا ئیتر وای لێ دێ مناڵانەی کە لە دایکیش دەبن لە دەرەنجامی ئەو پرۆسی هاوسەرگیریە کاتێک کە زیاد دەبنەوە بەڕاستی مناڵەکانیش تووشی نەخۆشی دەرونی دەبن بۆ یە زانایانی دەروی دەرووناسەکان ووتۆتییان لە دەرەنجامی ئەوەی کە ژنو و پیا و لێکک زیاد دەبنەوە بەڕاستی ئەو مناڵانە لە ڕووس سلوک لە ڕووی ڕفتارەوە لە ڕووی ماماڵەوە پەروەردەیەکی تەندروست نابن. و هەروەها یەککتتر لەو زیانەی کەوە. لە دایک دێبێت لە دەرەنجامی هەڵەشانەوەی خێزانێکی ناسەرکەوت و ئەوەیە زۆرببوونی منداڵی نااشەرقیی دەزانن بە ڕێزان ئەمۆ ڕێژەیەکی یەکجارتر سناک لە ئەوروپا مناڵی ناشرەرعید لە دایک دەبێت ڕێژەکە زۆر سناکە لە١ ئەوروپا ڕێژەی مناوبوونی لە دەرەوەی پرۆسیی هاوسەرگیری خێزانە تا سەورد دەکە یانی. ڕێژەکە لە هەندێ شوێن زیاترە بۆ نمونە لە فەەرەنسا ١60 لە فەرەنسا ١60 یعنی ئەو مناڵانی کە لە دەروی پرۆسی منداڵ لەعنی لە دەرەنجامی خیانەتی زەوجی لە دایک دەبن بۆ نمونە لە سویت5 منداڵی ناشرئی لە دایک دەبێت وەوهرووهە لە دانی مارک 5 چوارە لە هۆڵنددا لە ١ پ ئەو ئامارانە چیمان پێ دەڵێن خۆتان حکەم بن ئەی ئەو کەسانێکی ئێسا دەما بینن. ئەوانە ئەومان پێ دەڵێن کە پاڵ نەری دافعی دینی نەبوو بۆ پێکەێنانی پرۆسی هاوسەرگیری ئتر ئەو کارە ساانە دەخۆک هیوادار میشڵاو تاالە هەر گەنجێک هەر پرسەیەکی هاوسەرگیری ئەنجام دەدرێت بادافی ئەو پاڵنەر کە پاڵنەری ئاینی بێ پاڵەری قورآان بێ پاڵ نەری فرمایشتەکانی پێغمبەری خوخواابێ سەڵ الله و ع عليه وسلم بۆ ئەوەی زەواج و پرۆسەیەکی هاوسەرگیری سەرکەوتوبێ. تا اوقی ترو تا برنامه کی تری خزانی سرکوتو بخوای والسلام عليكم ورحمه الله وبركاته